بەراوی خی گەورە و مهێرەبان سلاوتان لەبێت بەڕێزان باز لە پاکتاوی دارایی لە شش مانگی رابرردوو لە نێوان هەرێم و بەغدداد دەکەین لە دوای جێبەجێک نیاسایی بووجهە لەبێ هەرێم و بەغدات پاکتاوی داعای شش مانگی راابردو بکەین بەسەر تا باسی ئەو بکەین بەغدارە شش مانگی رابر و چپابندێکی بەرامبەر هەرێ ەگر مچە حسااب بکەین لەبووجێ عێراق موچەی وچەخۆران ماگانە ۶ ملیارد دی نارە. لەو 6ش مانگە کە ۶ میلیارەکە شش مانگ دەکەین ئەو کاتە، شایستەی هەرم کە لە بەغداوە دەوێت بنێزدێت 5 تریلیۆن و 14 36 ملیار دینارە. ئەوە بڵین پابندی بەغداەیە بەرامبەر بە هەرێم لە ماوەی شەژمانگی راابرددودا. ئەگەر بین سەر پابندی هەرێم هەرێمیش کۆماڵی پابندیە بەرامبەر بەغدات واتتە دەبێ هەروکیان پاکتتاو بکرین. یەکەمان داهاتی نەوتیل لە یە ە 2020 2023 تاوکو و50 س 2020 ئەو کاتەهژمار دەکرێت ئەگەر بە پێیبووجێ عێراق بێت 200هزار بەرمیلی ڕۆژانە بەرمیری بەه دلار بەم شێوێتەکان ماگانە دەکاتە 1کترلیۆن و2 میلیارد 2 میلیار زەررببی سێمانگیەکەین ئەو کاتە دەکاتە 500 تریلیۆن و 24 36 ملیار دینار. پێ ڕۆژی مانگی سێشمان لێ دەرکردووە کە کاتە نەوتی هەرێم ڕاگیراوە، کەواتە داهاتی نەوت لەو سێمانگەدا 5 تریلیۆن و 24۶ ملیارد دیینار بوو، ئەمە پابندێکێرێمە بەرابرربغدا نێی دااتتی خاڵ سوریەکان دیر دااتی خاڵ سونوریەکان لە مانگێکەکە ئەوە کە داهاتی تحادی بە 130 ملیار خەمێنراوە 16 پێ بۆ بەغدا 16 بۆ هەرێمە دەوێ هەرێم 1665 میلیار ماگە ستنی بەغدابکە کە شش مانگەکە دەکاتە سی900 ملیار دیینار. هەرین پمەدەیەی تری هەیە قەرزی 200 ملیارەکەی کە لەم ساڵدا 5-400 میلیریاتەوە کە دو تریلیۆنە وە بامان شێوە قەرزی بانکی بازیگانانی عراقیشی لەسەر هەرم وەکوتیزمێک کە دەبێت ئەوەش پااکتاکە لەگەڵ بەغدات کە ماگانانە600 میلیار و60 میلیۆن دیینارە کە لە شش مانگدا دەکاتە 60 میلیار و۶ میلیۆن دینار. ئێستا باسیەوە دەکەین لەو شش مانگەدا. دەبێت چند داهات راالەسی بەغدار کە و بەغدا دەبێت چەند شایستەی هەرم بنێرێت ئەوەی کە پابندی هەرێمە بەرامبەر بەغداد ئەوی کە پێشتر لەو خاڵندندا بسمان کرد لە داهای نەود نیوەی دای خاڵ سوونورییەکان قەرزی 200 میلیارگە قەرزی بانکی بازرگانی عراق کۆی گشتی ئەوەی کە هەرێم دەبێت تەسللیمی بەغدای بکات پێ تریلیون و 604وار میلیار و6 میلیۆن دینارە ئە پاابندی بەغدا لە موچە بەرانبەربارێم چەندا پێ تلیۆن و 236 میلیار دیینارە و کاتتەەکە لێکی دەردەکەین 2 میلیار و600 میلیۆن دینار هەرێم قەرزدار دەبێتەوە ئەگەر بە حسسای هاژماری موچە بکەین بەڵام ئەگەر بەغدات بێت و بلاي خرجي حكومة جبنيرة حكومة آه خرجي دامو دزغا كاني حكومة جبنيرة رنغا 200 مليار بيت او كاتا هريم لاني كم بلاني كم 200 مليار قرض دار بيت وتا الحالتي يس ده هريم لا تصفيه او شجمان غدا 328 مليار و 160 160 مليون بغداد دبيد اگر پابندية كان بران باريك آه تسفية بكرين و پاري پروژه كانش يديره پاري پروژه كان لبغداد و مانگانه نيا تەموویر کاتێک کە هەرێم ستی پرۆژەکانات ئەو کاتە بەی دوجار تەموویلی پرۆژەکان دەکرێت بەڵام بۆ موشاگە پاکتا و بکرێت هەرم لەو ششژمانگەدا قەرزدار دەبێتەوە لەبەر ئەوەی کە دو ترییلۆنی لە باغدات ورگتووە بۆ موچ وەدەهاتی ناوخۆ نازانبێت چیلێکراوە لە ماوەی ئەو شەژمانگە زیاتر بۆ پارەی باغدا موشا درراوە داهاتی فرۆششن نتیش باەن کر کە فرۆشتراوە زیاتر لەماننگن زیکە 150هزار بەرمیلرڵێن ڕۆژانە تەصفێک کراوە ئەو کاتەداعای ڵ 90ش نازانرێک چیلاتۆ بۆی هەرمم پێشمین دکرد لە کاتیتەسوکردن ئەمە خەڵانددنە٢ ملیارێک قەرزاری بەغدابێتەوە لە شەژمانگی ڕابرودا بەڵام بۆ مانگی حوت هەرێم زیاتر لە یەک ترییلۆن دیناری بۆدت کە زیاتر لە موچەی موچەخۆرە، ب خخوای گەۆانە سوێری خخوا.